گەلێ بێ کلاواتە. بە هونەرمەند بانگم مەکە کاکە سوورە براتە، بە هونەرمەند بانگم مەکە کاکە سوورە براتە. بژی کاکە سوورە، هەر بژی. موشەکی حازر کردووە، موشەک واو لەو موشەکانە وی. بیناسلم دیارە خاوەن تەمەن لێلاوە، خۆی پێگەیاندووە و کەس دەرسی پێ نەداوە. تەلەبەی زۆرم ببووە و دەرسم بە زۆر کەس داوە، خەڵکی شاری کەرکووکم دانیشتووی ڕەحیماوە، لە خزمەتی هەمووانم دیار پێوانم ناوە. مێشکم بۆتە کۆمپیوتەر جێهیستری تیانەماوە، جوێتوێتە کۆمپیوتەر جێهیستری تیانەماوە، بۆ زۆربەی هونەرمەندان بەس و شعر و هۆنراوە، زۆریانم پێگەیاندووە و کەچی کشانە دواوە، بێسفەت و دووڕی لەگەڵیان تێکەڵاوە، لای هەندێک کەس وتراوە کە من باوم نەماوە، ئیتر لێرەوە ئەڵێم ناحەز خەیاڵتان خاوە، لەناو هونەری میللی دیار وەک خۆرەتاوە، شەوان مانگووە سێرم وشەکانم گەشاوە، هیچ بەو کەسانە ناڵێم باسم دەکەن لە دواوە، هیچ بەو کەسانە ناڵێم باسم دەکەن لە دواوە، هەوڵدەن بگەن بە من بەڵام زۆر زۆرتان ماوە، لەگەڵ تۆ ئەمە بێسفەت جۆ بگرە لە هۆنراوە.